لجنەی سامانە سروشتیەکانی پەرلەمانی کوردستان لەسەر کێشەی نەوت و بەنزین و کارگە بێمۆڵەتەکان کۆبنەوەیەکیان ئەنجام داوە. هاوکارمان ڕێنا ساڵی زانیاری زیاترمان لەم بارەیەوە پێدەدات. ئەمڕۆ لێژنەی سامانە سروشتیەکان لەسەر کۆمەڵێک پرسی تایبەت بە نەوت و ئەو شوێنانەی کە بەبێ مۆڵەت و بەبێ ئەوەی هیچ ڕێگەپێدانێکیان هەبێ کار لە وزدەدا دەکەن. ئەمڕۆ کۆبوونەوەیکیان ئەنجامدا و کۆمەڵە گرفتیان دیاری کردووە. من لەگەڵ پێشاوەڕەمانی گفتوگوی زیاتر دەکەم ئەندامی لێژنەی وزە و سامانە سروشتیەکان لە پەرلەمانی کوردستان سپاس دەکەم کاک پێشاوەم دەرفەتە. دەپرسم ئەو گرفتانی ئەمڕۆ ئێوە کۆبوونەوەتان لەسەر کرد چی بوون؟ بەناوی خی گەورەکو لیژنەی وزە کۆبوونەوە لەسەر بابەتێک کە بابەتێکی جددیە پەیوەندی بە هەموو خەڵکی کوردستانەوە هەیە و پەیوەندی بە ژیانی تاک بۆ تاکی خەڵکی هەرێمی کوردستانەوە هەیەویشت دروستکردنی سوتەمەنیە یان گۆڕانکاریە لە جۆری سوتەمەنی بە تایبەت بەنزین و گازوایل لە ناو کۆمەڵی گۆڕەپانی بێمۆڵەتدا هەر بە خۆی ئەوەی کە کۆمەڵی گۆڕەپان هەن بێمۆڵەتن ئەمە خەلەلێکی زۆر زۆر گەورەیە. ئەم مادانەی کە ئەکرێنە ناو بانزینەوە بۆ بەرزکردنەوەی ئۆکتانەکەی هەمووی مادەی مسەرتان نەبنەهۆی شێرپەنجەوە بە تایبەت دروستکردنی کێشە لە کۆندامی هەناسە زیان گەیاندن بە بەرهەمی کوشت و کاڵیانی زیانی بێشوماریان هەیە. وەکو لێژنە کۆبوونەوە بۆ ئەوەی کە راپۆرتی خۆمان حاضر بکەین لەسەر ئەم گۆڕەپانانەوە هەندێک پاڵاوگەی نایاسایی و ئەم راپۆرتە ئەدەینە حکوومەتی هەرێمی کوردستان کە هەموو تەفاسیلێک وردەکارێکی تیابێت لەسەر ئەم پاڵاوگانەی کە هەن مادەی وەکو MTP بنزۆڵ نەفتا ئەمانە مادەی مسەرتەنن کیمیایی نەکرێنە ناو بەنزینەوە بۆ بەرزکردنەوەی ئۆکتانەکەیان. هەندێک یانی مادە ئەکرێتە ناو بەنزینەوە گەر لە ماوەیەکی زۆر زۆر تەواو نەبێت دیسانە بێتە مادەیەکی شێرپەنجەی و ژەهراوی. هەندێک مادە ئەکەنە ناو بەنزینەوە بۆی بەنزینی سیارەکە زوو تەواو بێت بۆی دیسان تۆ ناچار بیکڕیتەوە. یانی ئەگەر تۆ تەنکی سیارەکەت پڕکەی لە بەنزین بۆ خۆی لە ماوەی هەفتەیەک تەواو بێ مادەیەکی تێکن لە ماوەی سێ ڕۆژا چوار ڕۆژا تەواو بێ. ئەمە هەمووی کۆمەڵی گرفتی جدین کە پەیوەندیان بە ژیانی خەڵکەوە هەیە. وەکو لێژنە بڕیارمانداوە و لە کۆبوونەوەی ئەمڕۆ قسەمان لەسەرەوە کردووە کە راپۆرتی خۆمان حاضرەکەین ئەو زانیاریانەی کە هەمومان هەمان بوون لەسری کۆیەکەینەوەی کێنە راپۆرتێکی هاوبشکە ینی ئەم بابەتە بە دیاریکتاوی لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان هەیە. ئەوە نییە کە بڵێ وڵا لە شوێنێک هەیە لە شوێنێکی دیکەنیە. ئەگەر ژیانی خەڵک گرنگ بێ بۆمان بە هەمومانەوە بێ هەوڵێکی جددی بدەین بەو جۆرە ناکەتەوە بتەوێ مەسەلەن ڕستی خەڵک ببڕیان بتەوێ ئەم کۆمپانیە ئەم پاڵاوگانە داخی بەڵام حکوومەت پێدا چوونەوە بکە لیژنە بگەڕێم هیچ نەبێ مۆڵەت وەرگن لەژێ چاودێری حکوومەتی هەرێمی کوردستان بن بۆی کە لە پەنای ئەوانەی کە ئیشی باشەکەن خەڵکێک نێن کە خەڵکی بازرگانی بێویژدان و چاوچنۆکن بیانەوێت کە لەسەر حیاتی خەڵکیش بێوان تەنها پارە بچێتە گیرفانیانەوە. لەبارەی هەندێک پاڵاوگەی بێمۆڵەتی هەبوون لە هەرێمی کوردستاندا لە ڕابردوودا بدۆدەستچنی بۆ کراوە لەسەر ئەم بابەتە چیەکرێت؟ لەسەر ئەم یانی هەمووی ئەچێتە یەک پاکێجەوە چونکە هەم لە پاڵاوگە بێمۆڵەتەکانە ئەم بەنزین و مادە ژەهراویانە دروسەکرێن هەم لە گۆڕەپانەکانە یانی هەردووکی پێکەوە گرێدراوە تەواوکەری یەکترن لە میشەیە. بۆیە ئەبێ مۆڵەتی فەرمی وەربگرن و ئەبێ لە ژێر چاودێری حکوومەت بن و بەردەوام فەحس لە مختەبەر فەحسی ئەو بەنزین و مادانە بکرێت کە ئەوان بەرهەمی هێنن بۆی کە ژیانی خەڵکی هەرێمی کوردستان نەکەوێتە بەر ئەم هەڕەشە جددیەی کە شێرپەنجە بخۆمان نەزانین کە ڕێژەکەی چی لێ هاتووە لە ناو هەرێمی کوردستان لە چاوەی کە هەرێمێکی چەند ملیۆنیە بەڵام ڕێژەکە لە ستانداردی جیهانیە ڕێژەیەکی بەرزە. ئەمە لەوانەیە کێک بێت لە هۆکارەکان کە چەندین هۆکاری دیکەشن پەیوەندیان بە خۆراک و سوتەمەنی هۆوە هەموو شتێکی دیکەوە هەیە. شەورامانی سپاس کە لەگەڵمان بووی. بەڵێ ئەلبەتە لە لیژنی وزە و سامانە سروشتیەکان لەسەر ئەم بابەتە وەکو پاکێجێک کاری لەسەر دەکات و دەیانەوێت لەم ڕێگەیەوە بکەنە بە راپۆرتێکی تایبەت بۆ وەزارەتی سامانە سروشتیەکان و حکومەتی هەرێمی کوردستان کە کار لەسەر ئەم بابەتە بکرێت بۆ یدی هاوڵاتیان نەبنە قوربانی دەستی کۆمەڵێک بازرگانی کە بازرگانی بە ئەو کەرستانەی دەکەن کە لە هەواری وزە و بە تایبەت نەوت و گاز و هەروەها بەنزیندا دەیکەن.